دەمەوە عراق پرسی عراقی هەیە لە بابەتە سەرکیەکان کە نزیکەی ساڵێکی خایەن تاکو پۆستی سەرۆک کۆماری عراق دوجار پڕکرایەوە بە زۆرینی دەنگ دکتۆر لەتیف ڕەشید بوو بە سەرۆک کۆماری نوێ عراق کە ڕای تەواوی پێکاتەوە و تەواوی حیزبە سیاسییەکانی عراق و هەرێمی کوردستانی لەسەر بوو. دیارە ئێستا ئەو پۆستە گوازراوەتەوە یاخود ئەو کێشەیە گوازراوەتەوە بۆ پۆستی سەرۆک وەزیرانی عراق کە لە دوای دەست بەکاربوونی سەرۆک کۆمارەوە محەممەد شیع سودانی ڕاستەوخۆ لەلایەن دکتۆر لەتیف ڕەشیدەوە ڕاستبردرا بۆ پێگەنانی حکومەتەکەی. تا ئێستا دەنگی پێگەنانی حکومەتەکە نییە، بەڵام چاوەڕێ دەکرێت وەکو شارەزایان و ئەندامانی ئەنجومەنی نوێنەران لەم کابینێدا باسی لێوە دەکەن محەممەد شیع سودانی سەرکەوتوو دەبێت لە ئەرکەکەیە. لەسەر ئەم بابەتە و مافی کورد لە حکومەتی داهاتووە و کۆبوونەوەکانی ئەنجومەنی نوێنەران ڕاستەوخۆ بەڕێز سروە محەممەد کە بەڕێزیان ئەندام ئەنجومەنی نوێنەرانی عراقن لە فراکسیۆنی یەکێتی ڕاستەوخۆ لە کەلارەوە میانی ئێمە دەبێت. سروە خان، زۆر سپاس بۆ ئامادەبوونت. وا بڕیار بوو دەنگۆی ئەوە هەبوو کە ڕۆژی پێنجشەمە کۆبوونەوەی ئەنجومەنی نوێنەران ئەنجام بدرێت. دواتر باس لەوە کرا کە دەخرێتە ڕۆژی شەممە. وردەکاری ئەم بابەتە حەزەکەم لە جەنابت بزانم، کۆبوونەوەی ئەنجومەنی نوێنەران بە دیاریکراوی بڕیارەکەی ئەنجام بدرێت؟ بەڵێ، دیارە لە دوای هەڵبژاردنی سەرۆکی کۆمارەوە لە ماوەی یەک مانگە ئەبێ سەرۆکی ئەنجومەنی وەزیران کە تەرشیح کراوە بێتە سەرۆکی ئەنجومەنی وەزیران، کابینە ویزاریەکەی ناوی وەزارەتەکانی پێشکەش بە پەرلەمان بکات. لە ماوەی یەک مانگە پەرلەمانی عێراق دەنگ بدا لەسەر کابینە وەزارەکەی. دیارە لەوەتەی کەوا محەممەد شیع سودانی ڕاستپێردراوە بۆەوەی کەەوە حکوومەتی نوێی عێراق پێک بهێنێت، ئەوە پێدەنینە ڕۆژی دەیەمەوە تاوەکو ئێستاکە بۆی ئەو کابینەیە پێک بهێنێ. ئەمەشە گەڕێتەوە بۆەوەی کەەوە لایەنەکان تاوەکو ئێستاکە ڕێک نەکەوتون لەسەر وەزارەتەکان و هەروەها لەسەر ئەو کەسانی کەوا بۆ وەزارەتەکان دانرێ واتە ئەشخاصەکان بۆیە تاوەکو ئێستاکە بڕیار نەدراوە کەەوە کۆبنوی ئەنجومنی وەزیران بکری بە مەبەستی دەنگدان یاخود متمانەدان بە ئەنجومەنی وەزیران. ئەمەش ئەگەڕێتەوە بۆ ئەوەی کەەوە گفتوگویەکی بەردەوام هەیە لە نیوان هەموو لایەنە سیاسیەکانە کە مەبەستمان لایەنە سیاسیەکانە، مەبەستمان لایەنەکانی نێو شیعەکانە لەگەڵ لایەنەکانی نێو سونەکان و هەروەها لایەنەکانی نێو کوردەکان. بەڵام ئەوەی کە ئێمە ئاگاداری تەواوکو ئێستا تا ڕادەیەکی زۆر ئەو وەزارتانی کە ئەبێتە بەرکەوتەی کورد لەگەڵ ئەو وەزارتانی ئەبێتە بەرکەوتەی شیعە و سونە یەکلابووتەوە و ئێستاش کاتی ئەوەیەکەوە لایەنە سیاسیەکان واتە یەکلابووتەوە. چ وەزارەتی بەرکردەکەوێ وەزارەتانە کابانە؟ بەڵێ، ئەوەی کە زیاتر بەرکردەکەوێ پێم وابێ چوار وەزارەتە. لە ناو ئەو چوار وەزارەتەشا تاوەکو ئێستاکە پێم وابێ وەزارەتی دادا لەگەڵ وەزارەتی ژینگە، لەگەڵ وەزارەتی دەرەوە، واروەها لەگەڵ وەزارەتی ئاوەدانکردن و واروەها شارەوانیەکان. ئەو چوار وەزارەتە پێشتریش هەر بەدەستی کوردەوە بوون، ئێستا بە پێی ئیستحقاقی دەنگدان ئەو چوار وەزارەتە تاوەکو ئێستاکە یەکلا بۆ تۆ تەقریبەن ئەتوانین بڵێن بەرکورد دەبێت. لە ناو کوردیشا تاوەکو ئێستاکە گفتگۆ ئەکرێت بە پێی بەرکەوتەی هەڵبژاردن یەکێتی نیشتیمانی کوردستان داوای دوو وەزارەتی کردووە و ئێمەش وەکو یەکێتی نیشتیمانی کوردستان بە گوێرەی بەرکەوتەی هەڵبژاردن و ئەو کورسیانەی کەوا لە نێو ئەنجومەنی نوێنەرانی عێراقا هەیمانە دوو کورسی بە مافی یەکێتی نیشتیمانی کوردستان دەزانی. پێم وابێت تاوەکو ئێستاش بڵێ. دیارە لە قسەکانی پێشترم مەبستم لە کۆبوونەوەی ئەنجومەنی وەزیران بۆر حەزم کرد ئەو بابەتە ڕاستکەبەوە. سروە خان، ئەم کێشمە کێشمەی پێگەنانی حکومەت و دیاریکردنی پۆستی سەرۆک کۆمار و کاندید خەریکە هەنگاوەکانی وردەوردە پەستەڵەکە یاخود چەقبەستووی سیاسیەکە بە کۆتایی دەهێنێ هەنگاو بە هەنگاو. ماوەتەوە سەر پۆستە وزاریەکان پێت هەروانیە وەرگرتن و یەکلاییکردنەوەی پۆستانە مۆماتەڵێک خابوونەوەیەک لە پێگەنانی حکوومەت دروست بکات؟ بەڵێ، هەمووان نزانین عێراق خۆی بۆ خۆی لە کۆمەڵێک نەتەوە پێکاتووە، بەروا لە کۆمەڵێک ئەحزاب پێکاتووە. عێراق وەکو وڵاتانی تر نییە کە بڵین تەنیا تاکە نەتەوە تاکە پێکاتە بێ زۆر بە ئاسانی بتوانێت حکوومەتەکان تەشکیل بکات، زۆر بە ئاسانی بتوانێت پەرلەمان کۆ ببێتەوە.
بأساني بتواني هلب جاردن كابويا بوني أو زور نتوايتيا لنيو عراق بوته هو كاريك بو أوي لاني يكم أوي كوالاين ديمقراسي كالعراق دا بتواني بشويكي باشتر أروات الريوة ولاني لاني دوم بيش قفتو قويكي زورتر أكري لاسر وزارتكان كا بتوانیت وزارت کان پیک بهریت و بیگمان نشامو نزانید به وی اوگری کوره سیاسی کوا لدوای حلب جاردن د زبکربونی پرلمان ول عراق ده هات کای و وضع عراق برو خرابی کی او تو رشت کو گشتینه او پریبی امیدی کوا لانی امنیکا زور برو خرابی رشت بو هوکار یک بو اوی کوا نتوان ریت پرلمان تدانت بو ماوی سیمان پرلمان عراق کارکانی راگرد لدوای سیمانگا که ورده ورده استاکه او بستلک سیاسیه ورده ورده خریکه ارویتا و پرلمان دوباره دست بکار بو سروکی کمار حل بجرد را استماوتو سروی کوا سروکی انجمنی وزیران و وزارتکان حل بجرنن و وروها لگل اوشان آوکان دست نیشان بکرید بلام اوی که ایمتاو که استا آگدارین او کومنوانی کوا لا امشو لدوینی شو وروها ببردوامی لنیوان لینکان کرد و تاوکو استاکا راس ناوی وزارتکان یک لانه بوتا و بطایبتی لا بینی سروری اتوانم بلیم سروری سنکان و حزب سنکان لناوی که کتلی که یعنی بناوی کتلی سروری لپرلمان عراق تاوکو استا او وزارتانش که بری سنکا که بی تاوکو استا لسر کاندیدکان ریک نکوتون هروها گورترین کشو بستالای کوای استا لنیوان لینکانی نیو تاری تنسیقی او یک واکی شکان ل سر وزارت نوت وزارت ناخوی تا کو استاکیت لانه بوته بل من بله باشا سر وخان سبارت بوی که دزاینین ل سالاین 2004 بو 2014 پستی جگری سروکی انجمنی وزیران للای کورد بو ام جگری ل استاد ابونی ماوا و برکی دکوت بله ایما کباسی سروکی کومار کین سروکی کومار کوردا جگرکانی تاوک است هموان زانین لا نتوی عرب و وروها سروکی انجمنی وزیرانیش عربا بوروا جگرکانی یکی کین بو کوردا به بلام تاوک استاکا او پوسټ ما وته پر نکراوته او پوسټ شګرته بو ریکوتینی نیو لاین سیاسی کوردیکان تاوکو کسی که با پست دنبنن دیار که مباسی پستی بطل که این ل بغداد دیان و صدهان پستی کرد هی تاوکو استعک پرنک را و تو ل چل لاینی کتی یا خود لاین کانی تر بلام اوی که من آگه در میکتی نشتمانی کردستان بریاری داو او پستانی که برکوتی یکتی نشتمانی کردستان به بپی استحقاقی حلب جاردن ل دوای تشکیل کردنی حکومت عراقی پست کان پرکات و امش دبیته هوکاریک بو وی ام بتوانی لداهاتو و پیگو هیزی که دی نشتیبانی کردستان لبغدا به هیستر بکین یعنی براستی ام لدوای خوالی خوش بو سر کرده مام جلال و تاوکو استاکا اتوانی بلیم بشکل پوستکان من تاوکو استاکا پر نکراتو که وکوی که دی نشتیبانی کردستان بلام ام لدوا کوبنو من لگل بریز کاک پاول طالبانی سروکی که دی نشتیبانی کردستان کوبنو لگل یا اوی پیر راگیان دین و کو فراکسیونی که تین اجتماعی کردستان کدوای تشکیل کردنی حکومت پست بطالکان پر اکریتا و وهروهایی که تین اجتماعی کردستان با مکتبی که سیاسی و دیتا بغا ایوی دوباره هیزی که تین اجتماعی کردستان بگرنتا و بغا لبروی ایما پیویست او بزانین همو هیزکان همو پیگکان همو ریکوتن سیاسیکان ریکوتن آبوریکان ریکوتنا امنی کان لپایتخت عراق کری که ایمش بشی کن لعراق بپید سوری سالی 2005 که عراق ولاتی کی فدرالیه بپی ولات فدرالی پیوسته ایموکوی که تین اجتماعی کردستان هیزو پیگی تایبت من هبی لبغاب و اوی نزیگ بین لسرجم او بریارانی کوا ادریت بتایبتی او بریارانی کوا تایبت بی بحریمی کردستان باشه سر وخان ایسا پرسیار گرنگو سرکیو فؤاد و ناروکی بابتا که اما محمد الشيع السوداني كي دتوانيد ام كوبوني جمني وزيران ركبخة و بيش بيني دكان كسر كتوبت لما الكي كبي سبير دراوة بله او ايكي ما اقدارين محمد الشيع السوداني ادامي برلمان عراق لقل ايميا لنيو برلمان عراق كسي كي لهاتوا كسي كهمو لاينا كان چلاني كرد چلاني عراق چلاني سياسي همو لاينا كان
سورن لسر اوی کوا کسیگ ببیت سروکی انجمنی وزیران لداهات و بتوانید بریارکان و یاساکان جیب جیب کاد کسیگ ببتوانی انجمنی کی وزیرانی بهیز پیگ بهین رید کومل وزارتکان کسی شیاو بو شونی شیاو دا بندرید لانیو عراقا بو اوی بتوانید لماوی او چند سالی کماو تولا پرلمان عراق لخولی پینجمی پرلمان عراق او حکومت که تشکیل بی حکومت ایک بی حکومت ایک کارگوزار بی حکومت ایک بی بتوانی لانی امن عراق جیب جیب که بتوانی سنورکانی عراق جیب جیب که هموان ازانین بدا خوا اما لماوی ام چند روز یعنی براستی لیه زکانی کماندو اما فرمانده یک من اتوانم بلای میکی کلو فرمانده زور آزاو بیورانه که توشی او تقینه و بو که آکام هیوای چاک بنوی بو خوازم لگل که نقیب زبیر که توشی او حادیثه بو شهید بو یعنی براستی روزانه لکردستان و لعراق و لهاو سنورکانی نیوان ناوچه جیناکوکی کان و کردستان دبینین تیرور و تیرورستان ببردوامی دزده کننیو خاکی عراق و ورو احریمی کردستانی شوا بو یو محمد شیع سودانی برنامه یکی توکمه دانه و بو اوی کمال وزاره دا بند لما وی بتوانی خزمت بکا بتوانی لاینی امنی کنترول بکا بتوانی لاینی خزمت گزاری کنترول بکا ورو ها کنترول کردنی لاینی امنی و لاینی خزمت گزاری پیوستی بو یا کوا همو لاینکان لنیو پرلمان عراق ورو ها خلق هاوکاری بی بو بتوانی حکومتی کی بهیز پیک بهینه و امید کم لده هاتو او حکومتی کوا تشکیل بی بتوانید به پی خواست و داواکاری شارع عراقی و خلق عراقی به ور و حکومت هریمی کردستانیش به عمل ده هاتو و وک کردستان بتوانی کیشنا کوکیکان لقل بغداد امی کی گول پرسیار کان کوردو کو پیکاتی کی سری کیو دو پیکات ل عراق ده و حزبکان هریمی کردستان به تایبتی پارتی و کیتی کی کن ل حزب سری کیو گرینگ کان ل بغداد دمه بزانم ام جاره کورت تاچن جدی کارکانی پیدا چون یا خود گرانکاری به سر ده هاتو به تایبتی لو بابتانی که پیوسته به پرسی ماف دستوری کانی کرده و به پرسی نوچا لو نوچانی که لدره ویداری هریمی کردستان دار ام بابتانه تا چند ابدیت کراونه تاو تا چند اجنده نوی کارکانی حزبکانی هریمی کردستان به دیاری که اگر بسی کتی نشیمانی کردستان بکن بله خوشبختانه یکیتی نشتیمانی کردستان و فراکسیون یکیتی نشتیمانی کردستان و هر وحا هاستن سروکی یکیتی نشتیمانی کردستان و لگل سرکردائیتی یکیتی نشتیمانی کردستان لگل کتای هاتنی حلب جردن و چون بغداد همیشه بیروکو برنامه یکی توکمه انها بو بو حریمی کردستان لبغداد سرطا ایما لگل اوابوین کوا برنامه یکی تایبت هبی بو اوی او خالانی کوال هریمی کردستان و پیوندی به هریمی کردستان و ناکوکی لنیوان عراق و هریمی کردستان بتوانین به یک پاکیج لگل لینه سیاسی کانی تری عراق و روها پارتی دیموکراتی کردستان بچینه بغا بلام هموان بینی من سرطا او رکوتنی کوا پیشتر کرابو لنیوان کتلی صدری کان و روها پارتی دیموکراتی کردستان لجگی دخوازی خلکی هریمی کردستان نبو بلام لم دعایی که ریکوتنی کی تازه کرایه و او ریکوتنا که یکیتی نشتیمانی کردستان دست پیش خر بوله و ریکوتنی کوال نیوان لاین شیعکان و لاین سنیکان کرا او بو که کتلی یک دروس کرا بناوی اداری دولت او اداری کوا استا حکومت پیک هن رید او ریکوتنی کوال نیوان اداری دولت و هریمی کردستان کرا و ریکوتنی کی زور باشا بلان پیویستی بویه کم فوزاتی زیادر بخیه بله بله بیگمان او رکوتنی که کراوا ل بناوی اداری دولت لگل لاین سیاسی کان و لاین شیعه کان عفو لاین لگل لاین سنی کان و لاین شیعه کان یش کبوی حکومت تشکیل بکری کومل خالی زور باشی تیایا بو چاره سر کردنی کشکانی نیوان هریمی کردستان و نیوان عراق لوانا کشی نوتو غازا کشی نوچ جیناکو که کانا او جیب جی کردنی دستورا لگل اوشا بوجه هریمی کردستان و کومل کشی زور گوره کوال نیوان هریمی کردستان و عراق جگل و چار سر کردنی کشی پیش مرگا بطایبتی ام لیوا تازهی کوا پیویستا لناو چه جینا کوکی کان دا بمزرین چار سری کشکانیان بکری و بوجه تایبتی ام بودا منه لعراق تنها ماو لسروی کوا حکومت تشکیل بکریت و مفاوضاتی کیتر لنیوان هریمی کردستان و عراق دا بکریت لگل محمد شیع سودانی که بیتا سروکی انجمنی وزیرانی تازه بو وی او خالانه جب جب کرد. بسی بودجت کرد موازنه امی که گولم ترسیه کن اگر حکومت پیگنه این رید
مەترسی دەبێت چونکە پرۆژە یاسای بودجە ئاراستی پەرلەمان ناکرێخێنەوەی بۆ بکرێت پشکی هەرم لەم نێوەندەیە بە موعلەقی هەڵواسرایی مابووە یعنی پێشبینی دەکەن هەمانەو کێشانەی کە ساڵی ڕابردوو دواتر با هەوڵی جێگری سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان قوبات تاڵبانی چەند هەوڵێکی دا بۆ گفتوگۆ و دانوستان ئەو 200 ملیارد دینارە ئاراستی هەرێمی کوردستان یعنی پێشبینی دەکەن کە لەم ساڵ و لەم حکومەتەیە هەمان کێشە بۆ هەرێمی کوردستان لە ڕووی موازن و بودجەوە دروست بێتەوە بەڵێ دیاری بێگومان هەمووی کێشەکان ئەتوانی بڵێن چی کێشەی موازنە بێ کێشەی لایەنی ئەمنی بێ لایەنەکانی تر بێ لە نێوان هەرێمی کوردستان و لە نێوان عێراقدا ئەوە پێویستە بە گفتوگۆ چارەسەر بکرێ ئێمە گەڕی یەکەمی دانوستانەکان لە نێوان حکومەتی تازە عێراق کە محەممەد شیع سودانیە و لایەنە شیعە و لایەنە سونیەکان و لە نێوان هەرێمی کوردستانە گەڕی یەکەمی دانوستانەکان کراوە بەڵام ئەو گەڕی یەکەمە پێویستی بەوەیە کە ئێمە لە داهاتووە دانوستانی زیاتر بکەین بۆی بتوانی کێشەکان چارەسەر بکەین یەکێک لەو کێشانەی کەوا پێویستە چارەسەر بکرێ و قسەی لەسەر کرا و گفتوگۆیەک لەسەر کراوە لە نێوان هەرێمی کوردستان و وەروە حکومەتی تازە ئەوەیە کەوا کێشەی بوجە کێشەی موچە کێشەی پرچەکردنی هێزەکانی پێشمەرگە ناوچە جێناکۆکیەکان چارەسەرکردنی ئیدارەی کەرکووک چارەسەرکردنی کێشەی نەوت و غازی هەرێمی کوردستان خراوەتە سەرباس و لێک تێگەیشتن لە نێوان ئیدارەی دەوڵات و هەروەها لایەنەکانی هەرێمی کوردستان کوردستان دروست نابێم ساڵ ئەبێ بگەڕێنەوە بۆ موازنە ئەو موازنەی کە دێتە نێو عێراقەوە ئەبێ ئێمە وەکو لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان کە لە پەرلەمانی عێراق کورسیمانێ بە تایبەتی یەکێتی و پارتی کە ئەتوانم بڵێم دوو لایەنن کە کورسی زۆریان هەیە ئەمە ئەمێنێتەوە گفتوگۆ سیاسیەکان دوای دێتە نێو گفتوگۆکانی پەرلەمان لەوێ ئێمە ئەبێ هەوڵی جددی بدەین بۆی چارەسەری ئەو کێشەیە بکەین ئومێ دەکەین لە داهاتووە ئەو کێشەیە هەروە بۆ مەعالەقی نەمێنێتەوە ئێمە کە باسی 200 ملیارەکەمان کرد دیارە ئەوە هەموو خەڵکی هەرێمی کوردستان و موچەخۆرانیش دەزانن دوای هەوڵ و ماندووبوون و کۆششێکی زۆری بەڕێز کاقوبات بوو جێگری ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان کە ئەو بودجەیە بۆ ماوەیەک دابین کراوە بەڵام ئەو بودجەیە تا ئەو کاتە دابینە بێ کە حکومەتی تازە تەشکیل بێ ئێستا کەش ئەوەی کە ئێمە ئاگەدارین داعوایەک لە سەر کازمی کراوە لە دادگای فیدراڵی ڕۆژی سێشەمە دانیشتنی لەسەر ئەکرێت ئومێ دەکەین دادگای فیدراڵی بڕیارێکی زۆر باش بدات بۆ بەردەوام بوون بە ئەو 200 ملیاری کەوا دێتە هەرێمی کوردستان لەلایەن حکومەتی عێراقەوە بەڵام لەگەڵ ئەوەشا پێویستە ئێمە دانوستانی تازەمان لەگەڵ محەممەد شیع سودانی و لەگەڵ ئەو کوتلانە بێکەوە بەشداریەکەن لە حکومەتی عێراقی دیارە بێگومانی محەممەد شیع سودانی لەگەڵ حزبەکانی هەرێمی کوردستانە چۆنە بیندێت وەکو دوا پرسیار محەممەد شیع سودانی لەبەر محەممەد شیع سودانی لەبەر ئەوەی دەستنیشان کراوە لەلایەن ئیتاری تەنسیقیەوە کە ببێتە سەرۆکی ئەنجومەنی وەزیران دیارە بێگومان ئەویش بڕیار و ڕاستپاردەکانی ئیتاری تەنسیقی جێبەجێ ئەکات لایەنە سیاسیەکانی کوردستان بە تایبەتی یەکێتی نیشتیمانی کوردستان پەیوەندیێکی زۆر باشی هەیە لەگەڵ ئیتاری تەنسیقیەوە لەگەڵ سەرکردەکانی ئیتاری تەنسیقیە بێگومانم لەوەی کەوا لە داهاتووە یەکێتی نیشتیمانی کوردستان ئەبێتە بەشێکی زۆر باشی نێو گفتوگۆکان ئەبێتە چارەسەرکردنی کێشەکان لەگەڵ ئیتاری تەنسیقیە ئەوەش لەلایەن سەرکردەکانی یەکێتی نیشتیمانی کوردستان و بە تایبەتی هەوڵ و کۆششەکانی بەڕێز کاک پاڤڵ تاڵەبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان لەگەڵ کاقوبات جێگیری سەرۆکی ئەنجومەنی وەزیرانی کوردستان دیارە ئەوانش پەیوەندیێکی زۆر باشیان هەیە لەگەڵ ئیتاری تەنسیقیە وەروەها ئەمەی ڕوکردنەوەیەکی ئەوەش بدەم لەم ماوە کەمەی کەوا ئەتوانین بڵێن بۆ ماوەی دەمانگ کە ئەنجومەنی پەرلەمانی عێراق دەست بەکار بووە تاوەکو ئێستاکە یەکێتی نیشتیمانی کوردستان تەواجودێکی تەواوی هەبوو لە بەغداد چ بە سەرۆک چ بە ئەندامانی سەرکردایەتی چ بە فراکسیۆنی یەکێتی نیشتیمانی کوردستان لە گفتوگۆکان هەماهەنگی تەواو هەبووە لە یەکتێگەیشتنی تەواو هەبووە وهەروەها وجودی یەکێتی نیشتیمانی کوردستان لە بەغا بۆتە خۆ کارێک لەوەی کەوا ئەو بەرنامە ڕێژەی کەوا لە نێوان ئیداری دەوڵەت و وهەروەها لە نێوان هەرێمی کوردستانە کراوە زۆربەی دەستپێشخەری و ماندووبوونەکان ئەگەڕێتەوە بۆ یەکێتی نیشتیمانی کوردستان بەڕێ سروە محەممەد کە بەڕێز ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق بوون لە فراکسیۆنی یەکێتی ڕاستەوخۆ لە کلارۆ میوانی ئێمە بووی زۆر سپاس بۆ ئاماتەبوونت